راگرتنی کارکردن بە یاسای بەکرێدانی خانوبەرەی ژمارەنەوەی ساڵی 2008 بۆ ماوەیەک ساڵی تر درێژکرایەوە کە بە پێی یاساکە خاوەن ماڵ دەیتوانی بە ئارەزووی خۆی نرخی کرێی خانوو دابنێت. بەڵام ئەمە چەندجارێکە ئەو یاسایە لەلایەن پەرلەمانەوە ڕادەگیرێت و کاری پێناکرێت. ئەندامێکی لێژنەی یاساییش دەڵێت راگرتنی ئەو یاسایە لە بەرژەوەندی خەڵکی هەژارە. بەڵێ، ئێمە ئەوڕۆ لە پەرلەمانی کوردستان ئەو یاسامان بۆ ماوەی ساڵێک ڕاگرت و ئەوەش بە خۆمان هەمومان دەزانی کە هەرێمی کوردستان لە قەیرانێکدایە بە تایبەتی خەڵکی هەژار و کەم دەرامەت و کلیتەکان و بۆیە ئەوە لە مەسلحەتی خەڵکی هەژار و کلیتەکەیدایە بۆ ماوەی یەک ساڵ ڕاگیرایە و ئێمە هەوڵیش دەدەین لە ماوەی ئەو ساڵدا پرۆژە یاسایی تر ئامادە بکرێت بۆی بتوانین بەیەکجاری کۆتایی بەو بابەتە بێنین. بە پێی ئامارەش کۆمەڵی داخۆشیکردن لە مافی کرێنشینان لە هەرێمی کوردستان 80,000 خێزانی کرێنشین تۆمار کراوە. لە ئێستاشدا بەشێک لەو ئاوارە نێهاتوونەتە هەرێم پارەی زیاتر دەدەن بۆ گرتنی خان و ئەوەش کاریگەری دەکاتە سەرکرێچیەکانی دانشتووی هەرێمی کوردستان. ئەمبژین ئەوەرە گەلک زۆر بینە هەرێمە کوردستانی. ئەوەرە لەوانەیە پارەی حاڵی خوشە، پارەی زۆری هەیە، مەمثلەن نەچاری هاتیە. ئەو دەهێت پارەی زێدەکات وە گیتە ئەمرکرد یاحنی دلسەرکی زێدەکات دسەر پێشمەرگای ئەوان هەژارەکە ئەوان هاوڵاتیەکی کێم دەرامەتە بڕاستی بەرهندێ لازمە ئەفیۆسە بێتە ڕاگرتن بۆ ماوەی ساڵە کادی و زیترین وەخت دایاساک دەربچیتن ئەف جوورە کارە نەهێنە ئەنجامدان ئستیغلالە هاوڵاتی هەژار نەهێتەکردن بڕاستی لە هەرێمە کوردستانی. بە پێی ئامارە نافەرمیەکان کە دەست ئێنارتی کەوتووە لە هەرێمی کوردستان زۆرترین کرێنشین لە سلێمانیە کە نزیکەی 30,000 ماڵ دەبێت و هەولێر 17,829 ماڵ و لە دهۆکیش نزیکەی 2,000 ماڵ دەبن. جگەلەوەی لە قەزا و شارۆچکەکانیش ڕێژەیەکی زۆر کرێنشین هەیە. ئومێد چۆمانی، ئێنارتی، هەولێر.